دوایی ناڕەزایی چوار لایەنی سیاسیی هەرێمی کوردستان و نیگەرانی دەنگدەرەکانیان لە ئەنجامی هەڵبژاردنەکانی ئەنجوومەنی نوێنەرانی عێراق، کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ڕایگەیاند، لە هەڵبژاردنەکانی ئەیلوولی داهاتوودا پشت بە سیستەمی ئەلیکترۆنی نابەستێت. ئەم هەنگاوەی کۆمسیۆن لەلایەک سەرکەوتنی هەوڵی ئەو چەند لایەنەیە کە دژی پرۆسەی ساختەکاری پارتی و یەکێتی وەستانەوە، لەلایەکی دیکەوە گەڕانەوەی هیوا و ئومێدە بۆ خەڵک و دەنگدەری کوردستان کە دوای کودەتا ئەلکترۆنیەکەی دوو پارتی دەسەڵاتداری هەرێم تووشی جۆرێک لە نائومێدی هاتن. هاوکات ئەم هەنگاوەی کۆمسیۆن هاندەرە بۆ لایەنە ناڕەزاییەکانی هەرێم کە تا ئێستا سوورن لەسەر هەوڵەکانیان بۆ ڕەتکردنەوەی ئەنجامی هەڵبژاردنەکانی ئەنجوومەنی نوێنەران. تاکو پێداگری زیاتر بکەن لەسەر داواکارییەکانیان بۆ گێڕانەوەی دەنگی دزراوی خەڵک. جیاکردنەوەی دەنگەکانی هەڵبژاردن لە ڕێگەی دەستیەوە، گەرچی پرۆسەی ساختەکاری پارتی و یەکێتی بنبڕ ناکات، بەڵام لانیکەم دەتوانێت پرۆسەکە لە دزینی دەنگی لایەنەکان لەلایەن ئەو دوو پارتەوە بپارێزێت. ئەمەش وا دەکات جارێکی تر دەنگدەری کوردستان بە ئومێدەوە بچێتە سەر سندوقی دەنگدان. بە ئامانجی سزادانی ئەو لایەنانەی سەرەڕای تاڵانکردنی داهاتی سەرزەوی و ژێرزەوی ئەم هەرێمە، دواجار دەنگی خەڵکیشیان دزی و لەو ڕێگەیەوە خۆیان لە شکستێکی گەورە و ئابڕۆبەر ڕزگار کرد. ڕەتکردنەوەی سیستەمی ئەلیکترۆنیی دەنگدان لەلایەن کۆمسیۆنی هەرێمەوە کە تا ئێستاش نەیتوانیوە بێلایەنی خۆی بسەلمێنێت و لەژێر هەیمەنەی پارتی و یەکێتی خۆی دەرباز بکات، دەرخەری ئەو ڕاستیەیە کە ئەو دوو پارتە ناتوان هەمیشە داواکاری جەماوەر و پارتەکانی ئۆپۆزسیۆن پشتگوێ بخەن و گەر فشارەکان بەهێز بن دەکرێت ناچار و ملکەچ بە زۆر هەنگاوی دیکەش بکرێن بە ئاراستەی گۆڕانکاری و ڕزگارکردنی هەرێمی کوردستان لە زۆرێک لە قەیرانەکان.